نمونهچي بسيته بيبلن فروكوانيچي أمريكى خو سوتاندو لبردم سفارت امريكا اسرائيل اعلان باسي ناگا ساعات يا دو ساعات باسي ناگا هيچ هيچ لاسناله يعني امل اشتوارنا اگر كنترول نكرابي تا هش نو ساعات تا د ساعات يگم يكلم اعلان امريشي و باسي ام رداونا كن صابتيق لايف يكردو سی جوانەکە باسی معااتەکەڵ من ئامادەنی بەشدار بم لەم جینۆ سایدا چوو خۆی سووتان نەجووڵات تا مرد تا کەوت نە جوڵ بە پێێەوە فەلستینەکە ئازادی بۆ فەلەسیین ئێ ئەم ڕووداوە باسی ناگەن لەژێر کاریگەری سوسیال میدیاکت بڵاو بووەوە و یددیو بڵاووی و بڵاووی و بڵاوویۆ ناچار بووم باسییانگەر بە زان چۆون باسییانگەن یەک جان ناوی قزیان نەبردووە یەک جان نیان ووتوە هۆڵۆ کۆست یا جینۆ سایید. یک جار ناییان تۆ ینی ئەم شارە نەەوە لەاخبارەکانە فەڵستین غەزە کۆمەڵکوژیت بەشری ئەم پیاوا سێکەلیمەوتوە ئازادی بۆ فەلستین ئەمە جینۆسایدا من ناتوان بەشدار بونتیایە ئەمە هاوسۆزیە بۆ غەزە یعنی کاواڵەکە دا ڕێژێت تۆ ننازانانی ئەم زەلامە بۆ خۆی کوشتووە. نازانی لەبەر چێ قوشتێت تاوامبارەکە لای تۆ سییاغی هەواڵەکە دوای فشاری سۆسیال میدیاش. ئەمەیە ئەوەی کە ئەوان هەموو جارە بەی علاام وێنەکەی خۆیان بەو شێویستوەوە کە خۆیانسەگەایاندوە میلەکانیش گەوتجار، بەڵام ئەمە ەکەم جاە میلەتەکان نەگەجان. میلەکانی ژوێنی خۆیان بینی ڕیواەتی کترییا بینی و ڕیواەت یەکەی تریان قوبولڵ کرد چونکە ڕاستگۆن لەگەڵ خویانە هەمووۆ هەموو شعابەکەناکرڕێت ئەوان چون بەس نخبەکە کرەوە و نخوب ععلامی نخبەی سیاسی نخوبی چیچ چی خشعببەکە بەمەلاین بەشە ناکرڕێت. ئەو شععبەی س جووڵاوات. ئێسا حجمەیەکی پێچەوانە هەیە ئێسا من بوسترین کەس لەسەر زیێەوە ئیسرائیلە کە ئەمە بەپاررە ناکرێت. ئێسا نازانکی وەحری الهاامی دڵی ئەمانەیکر ناوییان ناتۆفانیا قسا. یانی روووداک تۆ نەزانین بۆ نازانین بۆ بەس چۆر ئەم ناوە هاتووە مەگەر دواتر دو ئەم جەنگە بیزانین یا لە قیاممە تا بیزانین کە بۆ ناونرا تۆفیا قسا. ئێستا خەرگە لە تۆفان دەرێ بەرەوت سۆامی ڕ. ه پێ وڵات لە ئێم ساڵا ئینتیخاباتی سەرۆکایەتی یا پەرلەمانی ئینتخاباتی گرنگگی تیان جامەدێ. وە هەره پێ وڵاتەکە میحوەری ئەم ئینتخاباتە بریتە لە غەزە، عنی ئەمە لە کوێ جیاننامە ڕویاوە. قەزیک غەزە لە شوێنێکی دوور بووە بە میحوەری ململانەی سیاسیه پێ دەوڵەت لە جیهانە کە انتخاباتی دییاگرێت لە پێشیانەوە ئەمریکا، ئێس کە ئاو پەلەفرتییتە کەوتووە بادن. بۆ ئەوەی هیچ نەبێت لە مانگی ڕەمەزانە ئاگر بەس ڕاگەن بێ، هەمووی پەیوەی بۆەوەیەیەە بەرەو کنگرێس ڕۆین بەئینتخابات گۆنگرێس ڕۆین و ئینتیخابات لە ١١ کاریگەریە بێ لەسەەر دۆڕی بادن.